عزیزان سلاو خوشحالین لە بەرنامەی تری ڕافا بە دیدار تاشا دەبین. تەوریم بەرنامێمان پرسی گۆڕانکاریە سیاسیەکانە لە عراق و پەیوەندیەکانی نێوان هەولێر و بەغدا بە میوانداری زۆر بەڕێز کە شاباس کەمال پارێزەر و کادری پێشکەوتووی پار دیموکراتی کوردستان. کاک شاباس خۆشحاڵین و بەخێربێیت. کاک شاباس، ئەمماوەی ڕابردوو لە دو ساڵ 2017-2018 پڕ ڕووداو بوون و کۆمەڵێ هەڵکشان ڕووداکشان ڕوویاننا. چی سەبارەت بە هەرمی کوردستان، چی سەبارەت بە عێراقیش، لەوەی کە کۆمەڵە ڕووداوی نەخوازراویان زۆرجار خوازراویش ڕوویدا بەتایبەت لەوەی کە عێراق دەستوری عراقی جێبەجێ ناکە، مافەکانی کوردی پێشێلە کرد، عێراق وڵاتێکی لەرزۆک بوو، هاتنی داعش ئەو زەربە گەورەی داعش لە عێراقی وەشاند و گۆڕانی هەلومەرجی سیاسی هەرێمی کوردستان لەوەی کە هەرێمی کوردستان هەڵکشانێکی زۆری بەخۆیەوە بینی، تەواوی ناوچە کوردستانەکان لەژێر قەڵەمڕۆی پێشمەرگەیە بوو و ئەنجامدانی ڕفراندۆم بەسەرکەوتوی هەموو مانە کۆمەڵە ڕووداو بن لە 2017 و پاشانیش ڕووداوەکانی 16 ئۆکتۆبەر، ئەو مەترسیانی لەسەر چیانی سیاسی هەرێمی کوردستان دروست بوو، ئەو زیانە گەورەی بە خەڵکی کوردستان کەوت و پاشانیش دووبارە لە سەرەتای 2018 بینیمان حکومەتی هەرێمی کوردستان جارێکتر خۆی کۆکردەوە، ڕووداوەکان بە جۆرێکتر وەرچەرخانەوانە هەرێمی کوردستان قۆناغ بە قۆناغ بەرەو پێشتر ڕۆیشتەوە. لەو یەک دوومانی ڕابردوو دووبارە هەندێک ڕووداوی تر ڕوویاننا بە تایبەتی دوایەوەی کە هەڵبژاردنەکانی هەرێمی کوردستان ئەنجام درا و لە هەڵبژاردنی پێشتریشە کە ناوەڕاستی ساڵە ئەنجام درا. ینی هەموو ئەمانە ئەگەر سەیری بکەین کۆمەڵێکی وێستگەی جیاواز جیاوازن کە هەوڵین لە بەرنامەکە باسی بکەین، بەڵام پێم خۆشە لە دوای وێستگەی ڕووداوەکان قسە بکەین کە سەردانی سەرۆک مەسعود بارزانییە بۆ بەغدا و ئەو پێشوازەی لێ کرا ئەو جۆرە لە ڕێککەوتن و یەکتر بینین و ینی خەڵک لەشی لە چوارچێ و گشتەکە ئومێدێکی گەورەی بۆ هەیە کە هەرێمی کوردستان و خەڵکی کوردستان لە دوایم سەردانەوە ڕووداوی گەورە ڕووبات و هەرێمی کوردستان بازێکی تر بچێتە پێشەوە، ئەو ئاسیالکشانەی لە 2018 هەرێم بەخۆیەوە بینیوە زیاتر بێ، باشتر بێ، گەشتر بێ. خوێنەوەی بەڕێزتان وەکو پارێزەرێک شو وەکو کادرێکی پێشکەوت و بۆ ئەم ڕووداوانە چییە؟ بەڵێ، پێشەکەی سپاس بۆ بەڕێزێت و بۆ تەواوی ستافی بەرنامەکە و بینەرانی کەناڵە بەڕێزەکەتان. لە ڕاستیا دیوەکی تری سەردانەکان توانی بڵێن بابەتی پرسی ئەو ڕووداوە ناخوازاوانەی ماوەی ڕابردووە کە لە خیانەتی 16 ئۆکتۆبەر ئێمە بەشێکی زۆری خاکی کوردستانمان لەدەستیە و بەڕاستی بینیشمان کە چ بارودۆخێکی نەهەمار بەسەر ئەو ناوچانە داوە، ژمارێکی زۆر لە دانیشتوانی ئەو ناوچانە بەتایبەتی کورد ئەو ناوچانە ئاوارە بوون. بەڕاستی ئەم سەردانە وا دەکات کە جارێکی تر ئەو واقعە سەپێنراوە سەربازەی کە بەسەر کەرکووک ناوچەکانی تردا هاتووە بە شێوک لە شێوەکان ئەو واقعە نەمێنێ و ئەو بارودۆخە لە کەرکووک و ناوچەکانی دەوروبەری ئاسایی بکرێتەوە. وا دیوێکی تری سەردانەکان من وای دەبینم ببینین لە ڕووی ئەگەر دیبلۆماسی پەیوەندی نێودەوڵەتیشەوە سەیری بابەتەکەکەن ئەبینین بەشێکی زۆری لە وڵاتانی ئەوروپی هەروەها ئەمریکیەکان خۆشحاڵن بەم سەردانەوە، بەشێکی زۆریشیان لێدوانیان لەسەر سەردانەکە و جۆریشە پێشوازی گەرمەکەش کە لەلایەن دەسەڵاتدارانی عراقیەوە کراوە بە شێوازێکی گرنگ و بە هەند وەرگیرا لە بڵێ ڕەهندێکی نێودەوڵەتیشە بەبێ گومان. ینی وەگوتم جەنابی سەرۆک ژمارەیەکە لە خوێنەوەی هاوکێشە ئیقلیمی و ناوخۆییەکانە ناتوانێت نادیدە بگیرێ. ئەگەر بتوێت تۆ شیتەڵێکی ئەو هاوکێشە سیاسیانە کوێی لە ناوچەکانە بێژ ینی جەنابی سەرۆک بە ینی لە بەرچاو بگیرێ و هەڵوێست و بڕیار و هەنگاوەکانی ئەو بە هەند وەربگرێت لەو بابەتە. ئەمە دیوێکی ترەوە. بابەتێکی تریش بەگشتی لەسەر ئاستی ناوخۆی کوردستان و هەروانە ئاستی عراقیشە بینین شارعی عراقی و کوردستانیش مرتاح بوون بەم سەردانە و بەڕاستی خەڵکی کوردستان لە ئێستادا پێیسی بە پشووە و پێیسی بە ئارامیە دوای ئەو ڕووداوە نەخوازراوانەی کە جەنابت لە ماوەی ڕابردوودا باست کرد، پێیسی بەوەی کە ئێمە لە داهاتوودا وەک ئەوەی کە لە کارنامەی پارتی دیموکراتی کوردستانیش داهاتووە کە 4 ساڵی خزمەت و ئارامی بێ بۆ گەلی کوردستان، ئێمە لێرە بتوانین ئەوەی پێمان بکرێت لە دەستەبەرکردنی مافەکانی گەلی کوردستان درێخی نەکەوە. ئەو مۆقیفانەی جەنابی سەرۆکیش ینی لەم تەوقێدەدا چوونی بۆ بەغدا دیسان و هەر ئەو خوێندنەوەی لێ دەکرێتەوە کە جەنابی سەرۆک ئامادەیە کە هەر کاتێک پێویست بکا لە بەر خاطری مافەکانی گەلی کوردستان بچێت گفتوگۆ بکا لەگەر هەر لایەنێکە پێویست بکات. ڕاست دەستان خۆش بە کاک شاباس. کاک شاباس، سەبارەت بۆی کە لە دوای هەڵبژاردنەکانی ناوەڕاستی ساڵ ئێمە بینیمان ئەگەر چی حکومەتی عراقی بەدرەنگۆ خت پێکێنرا، بەڵام گۆڕینی سەرۆک وەزیران هەیئی بەڕێوەبردن نزیکەی زۆرینەی دامۆزراوە دەوڵەتەکانی عراق
ڕەنگە دەرفەتێکی باش بوو بۆی کە هەرێمی کوردستانیش لەگەڵ سەرکردایەتی نوێ لە عێراقا مامەڵە بکا. بەتایبەت پێم خۆشە لەسەر پرسی دەستور قسە بکەین بە حکومی بەڕێز پارێزەری تو لە ڕوانگە یاساییەکە و شارەزایت ئەکرێت عێراق ئێشتا یان دەرفەتێک ماوە بۆی کارە دەستور جێبەجێ بکە. بڵێ، خۆی بەبێگومان بەداخەوە ئێمە ئەگەر بگەڕینەوە بۆ مێژووی ئێمە واقعێکی تاڵمانەیە لەگەڵ تەواوی حکوومەتێک بە دوایکەکانی عراق و تەنانەت لە دوای دروستبوونەوەی عراقش لە دوای ساڵی 2023 کە عراق لەسەر ئەساسی دەوڵەتێکی تەوافقیدا مەزراوە بۆ دەوڵەتێکی فیدرالی. بەڵام لە ئەرزی واقعدا بینیمان کاربەدەستانی عراقی هەر کاتێک بەهێز بوون و تەنانەت بابەتی ینی فدراڵەتیشیان بۆ کورد بەڕوانە بینیەوە بۆ ناوچەکانی تریشتا. بۆیە قورسە لە ئێستادا بڕای لەسەر ئەو بدەین کە ئایا لە داهاتوو پەیوەندیەکانی ئمە بەتەواتی بەشبووشەوە بێکە ئێمە تە مححمانەیە یاخودنا. بەڵام بێگومان وایانی سروشتی ژیانیش بەو شەوەیە دیە ئیمان ئەبێ دەرفەتێک ینی بۆ چاک بوون و دەبێت بەڕاستی کاربەدەستانی عراقی پندیان لە ڕابردووی کاربەدەستانی تر وەرگرت بێ، چونکە بینیمان بە درێژایی مێژووی عراق هەرچی دەسەڵاتدارانی عراقی ئەوانی کە دژایەتی مافەکانی گەلی کوردستانیان کردووە بۆ ماوەیەکی کاتی لەسەر حکوم بوون و دواتر بەشێکی زۆریشان بەدەستی سەرکردایەتی سیاسی کوردستان لەسەر حکوم لادراونەوە نیان هێشتەوە بەردەوامن لەو سەرکوتکردنەوە لەسەر ئەو دەسەڵاتە ینی پاوانخوازی و دیکتاتۆری کە هەوڵیان ناوەکە پەنای بۆ ببن. بۆیە بەڕای من بێگومان ئەم 4 ساڵی داهاتوو دەکرێت مادەم ئێمە بۆ ئەم 4 ساڵەش بڕیارمانداوە کە ئێمە لەگەڵ عێراقدا بمێنینەوە واقعەکە وا دەخوازێت کە لەگەڵ عێراقدا هەرێمێک بیلەنا ئەوم دەوڵەتە کە پێوتری دەوڵەتی عراقی و بوونی گفتوگۆ و دانوستان کارێکی باشە و بەڕاستی دەست ئێمە ئەگەر بگەڕین باسی دەستوریش بکەین دەستوری ساڵی 2005 کۆمەڵی مافی زۆر باشی تێدایە بۆ گەلی کوردستان، بەڵام کێشەکە تایە کوێسا لە جێبەجێکردندا بووە. ئێستا بینین ئەم کاربەدەستە تازانە چ لەسەر ئەساسی مستەوای پەرلەمانی عراقی هەروەها لەسەر سەرکۆیەتی حکوومەتی عراقیش کە بەڕاست عادل عەبدولمەهدی کە خۆی کارەکتەرێکی سیاسی ینی دۆستی کوردە میانڕەو بووە لە بابەتەکان بینیش مەهاز زوو نیەت پاکی خۆی پیشاندا و ئەوەش بووەتە هۆکارێک کە ئێمە بتوانین ئومێدێکمان بە داهاتووی ئەم 4 ساڵە بێ بۆ عێراق بەگشتی بووە بۆ دەستەبەکردنی مافە دەستوریەکانی گەلی کوردستان بە تایبەتی لە بابەتی وەگوتم بودجە و موچەی پێشمەرگە و موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان بابەتی وزە و علی سیاسەتی ئابووری ئەمانش دیسانەوە کۆمەڵی تەوەری ترن کە دەکرێت گفتوگویان لەبارەوە بکرێن و ئەو هەڵانی کە کراوە لە مادە دەستوریەکانش بە هەرێمی کوردستان جارێکتر ئەوە دووبارە نەکرێتەوە. دەستان خۆشوە کاک شاباس. هەستەکەم لە کاتی سا عراقیش هەست بک بۆی کە یعنی و مەسوجەی بەباشی پێگەشت بێ کە بۆ ئەوی کە عراق استیقرار وەرگێ پێویستە مافەکانی کورد بسەرمێنێت و پەیوەندیەکان باشتر بێتەوانێ هەوڵ بات میزانێ بگەڕێنێتەوە. بینیمان و خەڵک گومرگیانی دوای 16 ئۆکتۆبەردان رابوو لە نێوان ناوچە کوردستانێکەکە داگیرکراوەکان و هەرمی کوردستانە لابران و لە ڕێگەی بۆری نەوتی کوردستان و جارێکتر نەوتی کەرکوو کەناردا ئەکرێ و قەراریشە پرسی بودجە ڕێکوتنێ بکرێت لە نێوان حکوومەتی عراق حکوومەتی هەرێمە نزیکبوونەوەی کە بێت لە ڕوانگەیەوە. یعنی هەموو مانە ئەکرێ بڵێن سەرەتایەکی باشە بۆی کارێمی کوردستان قۆناغی زۆر باش بەرەو بژانەوە بەرەو گەشەسەندەوە بچێت. بەڵام لە ناوخۆیە بەشێک لە هێزەکانیان بەشێک لە سەرکردە سیاسیەکان یاخود بەشێک لە میدیاکارەکان بەرژۆنی خۆیان واناخوازێت یان خوێندنەوەی جیاوازیان هەیە یان ئەوەی کە ڕەنگە ئەوانش بۆ خۆیان خاوەنی کۆمەڵێک ئەرگومنت بن لەو ڕوانگە و کە ئەوان باوەڕیان وایە کە پێویست نەبووە بارزانی سەردانی بەغدا بکات و ئەم پەیوەندیانە پەیوەندیەکە بێت ڕەنگە بەرهەمێکی ئۆتۆی نەبێت. بەڵێ، وەڵاهی بەنسبەت لایەنە کوردستانیەکانی تر کە ڕای خۆیانە ئەمە ڕێز لە ڕاکانی هەموو لایەکی سیاسی گرین، بەڵام واقع شتێکە ڕای سیاسی شتێکی ترە. ئەم ڕۆگە سەیری واقعی سیاسی بکەیت لەسەر ئاستی کوردستان نەبینین لەلایەن تەنانەت دەوڵەتانی ئیقلیمی و دەوڵەتانی جیهانیشەوە وەکو حەزب سەیری پارتی دیموکراتی کوردستان ئەگرێت کە داگوکارە لە مافەکانی گەلی کوردستان، وەکو شەخسێتیش وەکو مەرجەعیەت و گەڕانەوە بۆ سەرکردەیەکی کاریزما سەیری جەنابی بارزانی ئەکرێ وەکو ئەوەی کە مەمەرجەعیەتی گەلی کوردستان سەیر بکرێ. ئەمە واقعەیە کە ئێمە بینیشمان ئەو پێشوازی کە شێوازی ئەو پێشوازی کە لە جەنابیان کرا و بوونی ئەو هەموو کۆبوونەواتانە و لەسەر ئاسی بەرز لەگەڵ کاربەدەستانی عێراق و ئەو هەموو گرنگی پێدانە لە میدیا و لەسەر ئاسی گفتوگۆکان تەنانەت بۆ چارەسەرکردنی کێشە هەڵبەسەرراوەکانی نێوان هەرێم و بەغدا ئەوە گەیەنێت
کە بڵێ بێگومان کە گرنگ بۆ سەردانەکەی و سەردانەکەش ئیجابیە بۆ تەواوی خەڵکی کوردستان و سەردانێکی حزبی نەبووە، سەردانێکی نەبووە تەنها بۆ بەرژەوەندی حزبی بێ، بەڵام پێگەکەی وای کردووە کە بۆ داهاتووی هەرێمی کوردستان ئومێدێک ببەخشێتە پەیوەندیەکانی داهاتووی عێراق و هەرێمی کوردستان. و بەڕاستی ئەو لایەنە سیاسییانە بەداخەوە، ئەگەر سەیری سلوکی سیاسی ئەوان بکەیت لە ماوەی ڕابردوو تا ئابینی ئەوان بەشێک بوون لەو پیلانە زۆر خراپانی کە دژی گەلی کوردستان کراوە، و تەنانەت بەشێک بوون لە خیانەتی 16 ئۆکتۆبر و پیلانەی قلیمیەش کە بەرامبەر کوردستان کرا، تەنانەت زۆر جار بوونەتە داردەست بەدەست دەوڵەتانی ئیقلیمی و دژی هەرێمی کوردستان، و زۆر جار یعنی درێخیان نەکردووە لەوەی کە گەڕاونەتەوە بۆ عێراق هەوڵیان ناوە کیانی دەستوری هەرێمی کوردستانیش. یعنی ئەمە شتێکە لە بەرچاوە، زۆر کاتی سەرداتێ نەپەڕیوە. هەست ساڵێک کەمترە کە بینیمان ئەو هێزە سیاسییانەك لە دوای ئەو حسارە دیبلۆماسیانی کە لەسەر هەرێمی کوردستان کرا لەلایەن دەوڵەتانی دراوسێ، بینیمان یعنی سەریان گرتەوە بۆ چوونە بەغدا بۆ لای عەبادی، و تەنانەت هەموو ئامادەیەکیان دەربڕی بوو لە پێناو کۆمەڵی بەرژەوەندی تەسکی شەخسی و حزبی، و بەرژەوەندی باڵاکانی گەلی کوردستانیان بەلاوە نابوو. بەڕاستی ئەگەر هیچ نەکرد بێ ئەم سەردانی جەنابی سەرۆک، ئەو هەوڵە خراپانی ئەوانی چۆنەڵی ئەو هەواڵاری ئەوانی ڕاست کردەوە کە بەڵێ ناکرێت داهاتووی ئەم گەلەستەم دیدەیە بەدەست کۆمەڵی خەڵکی کالفام و هەرزەی سیاسیەوە بێت و بەناوی گەلی کوردستانەوە سیاسەت بکەن و بچن ڕێککەوتن لەگەڵ هەموو لایەنێکەکەن لە دەرەوەی کوردستان، و دژی بە دژایەتی و بە خراپیش بشکێتەوە بۆ تەواوی هاوڵاتیانی هەرێمی کوردستان. واتە ئەم سەردانە ئەگەر لە سادەترین پێناسەیدا خوێندنەوەی بۆ بکەین، ئەبینین کە بەشێکی زۆری هەڵانی دەتوانین بڵێ ڕاست کردەوە. جارێکی تر پیشانی دا کە بەڵێ گەلی کوردستان خاوەنی سەرۆکە، خاوەنی ئەوەیە کە خەڵکێکە بێ کە دیفاعی لێ بکەن، نەوەک کۆمەڵێ لایانی سیاسی کۆمەڵێ شەخص لە کوردستاندا بەدڵی خۆیان بەڕاستی خاک و هەموو شتێکی ئەم کوردستانە بەڕاستی هەرزان فرۆش بکەن. دەستان خۆش بێ کاک شاباس. بۆ نمونە لە سەردەمی 16 ئۆکتۆبرە بەشێک لە هێزەکان وایان پیشانڕێکەوە دەتوانن بوجی خەڵک بگەڕێنەوە، دەتوانن دۆخەکە ئارام بکەنەوە، وایان پیشانڕێکە ئەوان کەرکووک بەڕێوە بن. بەڵام لە ماوەی ئەو ساڵی ڕابردوا ئێمە هەموو بینیمان کە هیچ شتێک لە منشتانە ڕووی نایە. ئەوان نتوانیان بوجە بگەڕێنەوە، نتوانیان فرۆکەخانەکان بکەنەوە، نتوانیان کەرکووک بپارێزن، تەنانەت ناوچەکانی خوماتوانە تاریویش کرانەوە، بینیمان ڕەشەکوژی گەورە کرا لەو ناوچانە. یعنی هەستەکەی بۆ نمونە ئەوەی کە دژایەتیەک هەیە لە سەردانەکەی بارزانی بۆ بەغدا پەیوەندی بۆ هەبێت کە ئەگەری ئەوە زۆرە کە ئەم سەردانە دەستپێکێکی تازە بێت لەوەی کە هەرێمی کوردستان بتوانێ گوشارێکی گەورە سەر حکوومەتی عێراقی دروست کە و دەوڵەتانی وەکو ئەمریکا و ئەوروپاش گوشاری زیاتر بخەنە سەر حکوومەتی عێراقی، بۆی کە نەفەسێکی زیاتر بە خەڵکی کوردستان بن، و ئەوەی کە بەڕێز باسی کرد لە دەستوری عێراق و ئەو مافانەی کە بە خەڵکی کوردستان بەتایبەتی ڕەوا بینراوە جێبەجێ بکرێ. یعنی هەز ناکە ئێمە عێراقی بۆ هەبێ کە ئەوان لە ماوەی ساڵی ڕابردوو نەیان توانی هیچ کامێ لە بەڵێنەکانی خۆیان جێبەجێ بکەن، و ترسی ئەوان هەیە کە ڕەنگە ئەم سەردانە هۆکار بێ بۆی کە هەرێمی کوردستان بازێکی گەورە بە. بەڵێ، من وەکو عەرزی جەنابتم کرد، بەڕاستی یەکێک لە هۆکارانی کە پاڵنەرە بۆی ئەوان بە سلبیش باسی ئەم سەردانەکەن ئەو بابەتانە بوو کە جەنابت باست کرد، و من بە شێوەیەکی گشتی ئاماژەم پێیە ئەوان نەیانتوانیوە داکۆکی کاربوون بگرە لە ماوەی ڕابردوو چوونەتە بەرەی دژایەتی کردنی گەلی کوردستانەوە. وای بێگومان ئەگەر کەسێک تر هەبێ کە خاوەنی ئەم کوردستانە بێ، هەوڵ بە داکۆکی کار بێ، ئەوە چ لە ڕووی پێگەی جەماوەریان لە ناخۆی کوردستان و لە ڕووی عەلاقاتی دیبلۆماسیان لەگەڵ هەموو لایەنە سیاسی عێراقیەکان، و لە تەنانەت لەسەر مستەوای ئیقلامیش ئەوان ئەتوانین بڵێن کێشەیان بۆ دروست دەبێ. بێگومان بۆیە وا بە شێوازێکی فۆبیان هەیە لەم سەردانانە، ترسیان هەیە لەم سەردانانە، چونکە بەڕاستی ئەوان خوێندنەوەیەکی وایان بۆ نەکراوی، وەکو بەڕێزت باست کرد لەسەر ئاستی عێراقیش ئەو هەموو ئەوان خاکیان فرۆش بە کاربەدەستانی عراقی، بەڵام ما ئامادە نەبوو تەنانەت محافظێکیشیان بۆ دانەکە، محافظی کەرکووکە نەیانتوانی ئەوەشیان بۆ جێبەجێکەن. بۆیە بەڕاستی وە خەڵکی کوردستانیش دەتوانین بڵێین هۆشیارتر بوون لە هەڵبژاردنەکانی ڕابردوودا ئەگەر سیر کرد خوێندنەوەی بکەین بۆ هەڵبژاردنی عێراق، و تەنانەت کوردستانیش ئەوان باجی ئەو هەڵە سیاسی گەورە مێژوویانی خۆیاندا، و جەماوەرەکەین تەنانەت جەماوەر و دەنگدەرانی خۆیان سزای ئەو پارتە سیاسانەیاندا کە دژی
بەرژەوەندی باڵاکانی گەلی کوردستان مووقفیان هەبووە لە ماوەی ڕابردوودا و هیچ لە کاتە تەنگژە و لە کاتە پێویستەکانیش داوە شێوەیەکی ئیجابی مووقفێکی سیاسی وان نەبووە کە ینی خەڵک بیبینێت. کاشەباس باسیوت کرد کە بۆ نمونە بێبەڵێنی ئەوان هۆکاری ئەو بووە کە لە هەڵبژار نەگشتەکانە ئەمهێزانە زۆرێک لە شکستی جەماوەریان هێناوە و خەڵک لە دەنگدانە دەنگی پێنەدانەوە و ڕوبەری جەماوەری ئەوان کەمی کرد و سەرنجامیش بوونی ئەوان بە تایبەتی ئێستا لە پەرلەمانی کوردستان بەڕاستی بوونێکی لاوازە و لە بەرامبەریشا پارتی کە ڕێبەری ڕیفراندۆمە کە سەرکردایەتی تەوژمی سەرمەخۆی کردووە ئاستی کورسەکانی هەڵکشاوە نزیک بە نوێی کورسەکانی پەرلەمانی لەلایە خوێندنەوەی تۆ بۆ پێکهێنانی کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان لەگەڵ ئەو هاوکێشەی عراقا یانسە بۆ نمونە گەرمە ببینین لە ساڵی 2010 دوو حکومەت پێگی حکومەتی لە عراق و حکومەتی لە هەرێمی کوردستان کە لە هەردوو حکومەتەکە پێچێ پارتی ڕۆڵی گەورەی هەبێ و بە تایبەتی پێشەرانی کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان بە باوەڕی من ئەبێ بە تاوکاری و باردۆخلەوەی کە هەرێمی کوردستان بەرەو ئاقارێکی زۆر باشتر بڕوە بە تایبەتی لە ڕۆنگابوووریەکەوانێ و زایدەن ئیستقراری سیاسی دووبارە بژانەوەی دیبلۆماسیەتی کوردی یانی خوێندنەوەی تۆ چییە بۆی کە کابینەی نوێش بۆی هەیە کە گوژمێکی تر بازێکی تر بە دۆخی ژیانی خەڵک بار لە هەرێمی کوردستان. بەڵێ بڵێ بەڕاستیە لە هەردوو هەڵبژانی ڕابردوو گەستەی کەنگتاز دیموکراتی کوردستان براوە یەکەمی هەردوو هەڵبژاردنەکان بووە لەسەر ئاستی عراقی شکو حزب ڕقم یەک بووە لەسەر ئاستی عراقی و لە ناخۆشدا زۆرینی کورسیەکانی و دەنگەرانی کوردستانی بەدەستێناوە. بەڵام زۆرینەی بڵین ژماری کورسی لە لێوانی پارتە سیاسیەکاندا بە ڕێژێکی ئێزگار زۆر. بەڵام ئەگەر سیر کەین مۆقیفی پارتیش لەگەڵ ئەو لایەنانەی کە بەو شێوازەش مامەڵیان کردووە لە ڕابردوو مۆقیفێکی زۆر زۆر جیاواز بووە. یعنی ئەم سەرکەوتنە گەورەی پارتی دیموکراتی کوردستان لە هەردوو هەڵبژاردنەکە وای نەکرد کە بەڕاستی پارتی دیموکراتی کوردستان غرور بێ لە سیاسەتکردن و لە خوێن ئەو پارتولانە سیاسیانەی تر نەخوێنێتەوە لە پێکهێنانی تازەی کابینەی نوێندا، چونکە ئەگەر ئێستا سەیری کەین ئەتوانین بڵێین پارتی نەتوانێت حکوومەتیش پێک بهێنێ بە زۆرینە. بەڵام پارتی دیموکراتی کوردستان لە سەرەتای دەستپێکی دانوستانەکانی ئەو لیژنەی پێکی هێنابوو بۆ بابەتی کابینەی نوێی حکوومەت بینیمان ئەو لایەنانەش چووە سەردانی ئەو لایەنانەش کە لە ماوەی ڕابردوودا لە نیوەی ڕێگە پارتی دیموکراتی کوردستانیان بەجێهێشت لە حکومڕانی و پرۆسەی مەسئولیەتی حکومڕانیان لەسەر پارتی دیموکراتی کوردستان قورستر و گرانتریش کرد. بەڵام پارتی دیموکراتی کوردستان ئەو وەڵامی ئەو بووە حەزی نەکردووە هیچ لایەنێکی سیاسی لە کوردستانە پەراوێز بخرێت کە ئەمە جیاوازی پارتی دیموکراتی کوردستان لەگەڵ ئەو لایەنە سیاسیانەی تر دەردەخامت، چک پێم وایە ئەگەر ئەو لایەنە سیاسیانە دەرفەتێکی وا وەکو پارتی بۆ ئەوان بێتە پێشەوە بەڕاستی پێم وایە هیچ خوێندنەوەیەک ناکەن بۆ ئەوەی کە تەنانەت پارتی بەشداری پێکەن لە حکوومەتش کە ئەوان ئەتوانن پێکی بێنن و لە ماوەی ڕابردوودا زۆر جار هەوڵیاندا لە ڕێگەی ئینقلابی سیاسی و لە ڕێگەی جوڵانی شەقامی کوردستانی و ئەم بابەتە کرد هەر بۆیان سەر نەکەوت. ئەمە جیاوازی پارتی دیموکراتی کوردستان لەگەڵ لایەنەکانی ترا و بەڵام بەڕاستی بۆ کابینەی داهاتوو کۆمەڵی سیناریۆ هەیە یەکێک لەوانە ئەگەر بڵین بەکوتم پارتی دیموکراتی کوردستان توانی حکوومەتی زۆرینە پێک بێنێ کە خۆیش لەگەڵ ئەوە دانیەوە خوێندنەوە و استراتیژی پارتی لەگەڵ ئەوە حکوومەتی زۆرینە دانیەوە، چونکە پارتی واقعانە سیاسەت دەکات لە کوردستانە و سیناریۆیەکی تر بەڕاستی پێکهێنانی حکوومەتی من کە فراوانیشە وەکوی کە لە کابینەی هەشتەما بینیمە ئێمەش ئەگەر بەوردی خوێندنەوە بۆ بابەتەش کەی نەبینین کابینەی بنکە فراوانیش ئەتوانین بڵین فەشەلی هێنا بە شێوەیەکی گشتی نەیتوانی وەک پێویست سەرکەوتوو بێت، چونکە ئەوە گوتم ئەو حزبولانە سیاسیانە تەنانەت خاوەنی بەڵێنەکانیان نەبوون بەرامبەر جەماوەرەکەی خۆشیان نەوەکو ئەو ڕێکەوتن سیاسیایی کە بۆ پێکهێنانی حکوومەت لەگەڵ پارتی دیموکراتی کوردستان کردیان. و سیناریۆی سێم ئەوەیە کە بەڕاستی حکوومەتێک پێکبێت کە حکوومەتێکی هاوپەیمانی بێ بەو مانایی ئەو پارتە سیاسی کە ئامادەی بێتە ناو حکوومەتی داهاتووی حکوومەتی هەرێمی کوردستانەوە دەبێت خۆی بە بەرپرسیار بزانێ هەم لە ئیمتیازاتەکان هەم لە شکستەکان هەمیش لەو قەیرانانەی کە لە داهاتوودا ڕوو لە هەرێمی کوردستان دەکرێت لە هەموو بابەتەکانە چ لە ڕووی سیاسی بێ لە ڕووی اقتصادی بێ لە ڕووی کۆمەڵایەتی بێ هەموو بابەتە هەموو سێکتەرەکانە. بەڵام هەندێک لایانی سیاسی لەگەڵ ئەوەشدا بەڕاستی کە ئێستا پارتی دیموکراتی کوردستان ئەوێت تەرحی حکوومەتێکی هاوپەیمانیکە ئەبینی هەندێک لایانی سیاسی تەنانەت مەرجی تەعجیزیش داهێنن بۆ پێکهێنانی هەوادی مەرجی ئەوەندە قورس کە واقعحاڵی وەکوەوەی کە بڵێ هەڵبژاردن هەر نەکرابێ لە کوردستان کە مەرجی سانەوە خاڵێکی نێگەتیڤە بە نسبەت پرۆسی سیاسی لە کوردستانەوە و ئەبێت بەڕاستی ڕێز لە ئیرادەی دەنگدەرانی کوردستان بگیرێ هەڵبژاردنەکانی پەرلەمانی کوردستان بکرێت
بێتە پێوەەر بۆ پێدانی وەزارەت و استحقاقاتی وزاری بەو لایەنە سیاسیانە کە دەیانوێت بێتە بەشداری حکوومەت و ئەگەر چی پارتی من دڵنیام بۆ لەم کابینێشدا دیسانەوە بەشەکانی خۆی دەبەخشێتە ئەو لایەنە سیاسیانەڵێ بەڵام بەو ڕێژێنا کە لە ماوەی پێش و 50 بە 50 کراوە یاخود لەوەی کە زۆرێک لەو حەقانی کە خۆی لەسەر ئاستی عراق و کوردستانی شەیبودایەتی بەلایانی سیاسی تر و ئەوانیش بەڕاستی بەداخەوە وەک پێویست لە خزمەتی هاوڵاتیانی هەرێمی کوردستانە متەنانەت لە عێراقیشە. ئەمە دەبێت ئەو لایەنە سیاسیان مەرجە تەعزیزانە دانەنێن و دەبێت ئێعتراف بەوە بکەن کە وەکو پێشتر باسم کرد بەڵێ ئەوان جەماوەرەکانیان لیان زویرە و سزا دراون لەلایەن جەماوەر و دەنگدەرانی خۆیانە لەبەر ئەوەی سیاسەتەکانیان لە ماوەی ڕابردوودا هەڵە بووە لەسەر ئاستی کوردستان و لە ڕووی مۆقیفیش سیاسی شان بەرامبەر دەوڵەتانی ئیقلیمی و بتەنانە بەرامبەر دەسەڵاتدارانی عراقی و جەماوەری گەلی کوردستان ئەو هێزولانە سیاسانیان بەڕاستی سزا داوە دەبێت ڕوئیا و ستراتیژ و بەرنامەی خۆیان بۆ داهاتوو بگۆڕن بە شێوەی کە یەک بگرێتەوە لەگەڵ واقعی سیاسی و لەگەڵ پێشکەوتنەکان بۆ هەرێمی کوردستان بۆی بتوانن لە داهاتوودا جەماوەری خۆیان ئاش بکەن و متمانی جەماوەری خۆیان بەدەست بهێننەوە و ئەو هێز سیاسیانەش بەڕاستی کە خۆیان یەکلا کردوتەوە نایەنە حکوومەت بە بڕوای من دەبێت بۆ داهاتوو ئۆپۆزیسیۆنێک لە کوردستان هابێکە ئۆپۆزیسیۆنێکی بەڕاستی پیشەییانە بێ جیاواز بێت لەو ئۆپۆزیسیۆنە خۆزەوی کە لە ماوەی ڕابردوو بووەتە هۆی مەترسی بۆ سەر ژیان بۆ سەر ماڵ بۆ سەر کەسابەتی هاوڵاتیانی هەرێمی کوردستان و بووەتە هۆی ناسەقامگیریەک و نەمانی متمانە لە نێوان هەموو لایەنە سیاسیەکانە بەڕاستی بینیمان خەڵکی کوردستان لە ئەم فۆرمە لە سیاسەتکردنی بەدڵ نیە ئەو پارتە سیاسیانی کە ئۆپۆزیسیۆن بوون بینیمان کێوی جەماوەریان بەردەوام لە داوازی نایامە ئەگەر خوێنەوەیەکی وردو واقعی بۆکەی ئەو بۆەوە دەگەڕێتەوە کە بەڕاستی هاوڵاتیانی هەرێمی کوردستان لەگەڵ ئەم فۆرمە لە سیاسەتکردنی بۆیە پێم وایە دەبێت ئەوانە ئەگەر وەکو ئۆپۆزیسیۆنیش بمێننەوە حەقی خۆیانە و بۆ بەڕاستی سیستەمێکی دیموکراسی تەندروستیش من پێم وایە پێویستمان بە ئۆپۆزیسیۆن دەبێت بەڵام ئۆپۆزیسیۆنێک کە تەواوکەری پرۆسی سیاسی بێت لە کوردستانە نەوە کە بەڕاستی هەوڵی ڕووخان ئەم حکوومەتە بدا کە لە داهاتوودا پێک بێت. کاک شاباس ئێمە ئێستا 26 ساڵ لە تەمەنی حکومڕانی هەرێمی کوردستان تێپەڕێنین. ئەگەر تەماشا بکەیت بۆ نمونە ئێمە لە نۆ کابینەیە کۆمەڵی تەجروبەی جیاوازمان ئەزموون کردووە لە بۆ نمونە 50-50 بۆ سیستەمی دوو ئیدارەی دوایی بۆ یەکگرتنەوەی حکوومەت و حکوومەتێکی بارگران لە کابینەی پێنجەمە دواتر بۆ کابینەکانی تر و لە زەمانێک ئۆپۆزیسیۆنێکی توندڕەوە هەبوو لە زەمانێک حکوومەتێکی بن کە فراوان هەبوو کە وەکو بەڕێزی باس کرد لە سەرنجامە بەشێک لە حیزبە بەشدارەکان لە ڕووی بەرپرسیارەتیەوە بەرپرسیار نەبوون و تەنها ئیمتیاز و بەشداری لە حکوومەتیان نەویست بۆکوی بەرزی باس کرد لە بەردەم حکوومەتێکی هاوپەیمانیان کە یەکێکە لە سیناریۆ بەهێزەکان یعنی هەست ناکەیت یان گەشتبینی بۆی کە کاتیەوە هاتووە لە دوای 26 ساڵ حکومڕانی لە دوای ئەوەی کە کۆمەڵێک سیناریۆی جیاواز تاقی کراوەتەوە و بە کۆمەڵێک ئەزمون و تەجروبە و وێستگەی جیاوازی تێپەڕیوین کاتیەوە هاتووە یان گەشتبینی بۆی کە کاتیەوە هات بێت کابینەی نوێی حکوومەت هەرێمی کوردستان کابینەیەکی تا ڕادێکی باش پیشەیی بێت و ئەو هێزولایەنانەی کە تیای بەشدارە بن بە ئەرکی سەرشانی خۆیان هەسن بە پرسیارەتی پیشان بن و بتوانن بەشێکی زۆر لە خەمەکانی خەڵک سووکەن و گوزرانێکی شایستە بۆ خەڵک دابیر بکەن. بەڵێ لە ڕاستیە ئەگەر سەیری سلووکی پارتە سیاسیەکان بکەین بەگشتی لە ماوەی ڕابردوو گوتم ئەگەر تەنانەت بۆ 4 ساڵی ڕابردوو بگەڕێینەوە ئەوان ڕازگۆ نەبوون هەم لەگەڵ ئەنی ئەو بەڵێنانەی کە بەرامبەر جەماوەری خۆیانەوە بەرامبەر ئەو ڕێکەوتنە سیاسیش کە لەگەڵ پارتی دیموکراتی کوردستان ناکردی بەڵام پێم وایە ئەم جارە پارتی دیموکراتی کوردستان لە دانوسانەکاندا زۆر بەڕاستی واقیعبانانەتر کار دەکات لەسەر بابەتی ڕێکەوتنە سیاسیەکان بۆ پێکهێنانی ئایندەی حکوومەتی هەرێمی کوردستان و ورتر و هەڵسەنگاندنێکی باشتر بۆم هێزە سیاسیانە دەکات پێم وایە ئەم جارە ئەوە لە دەست پارتی دەرناچێت هەر هێزێکی سیاسی دێتە ناو حکوومەتە دەبێت بەو شێوازە بێ کە بۆ ئێمە باسی دەکەین حکوومەتێکی بەرپرسیار بێ و هاوپەیمانی بێ و هەموو لایەنە سیاسی بەشدارەکان خۆیان بەرپرسیار بزانن بەقەدەر حەزمی خۆیان لە مشارەکردنیان لە حکوومەتی داهاتووە بەڵام وەک ئەوەی بڵێین گەشتبینی بێگومان ئێمە هیچ کاتێک تووشی مەویست نەبووین ینی بۆ داهاتووی کوردستان
ئێمە لە خراپترین پار ئەم کاتانە لە خراپترین خراپترین دۆختاتێ دەپەڕین کە ڕنگ بێ زۆر کەم کەسە بێکە گەشتبین بوو بێکە ئێمە ئێستا گەشتینەتەم قۆناغێکی ئێستا دووبار هەرم ساڵەکشێتەوە بڵێن گۆڕاکاریەکان بەڕاستی بە خێرایی تێدا دەپەڕن و داڕشنەوەیەکی زۆر ینی داڕشنەوەیەکی زرهێزەکانی لەسەر ئاسی ناوچەکەەوە لەسەر ئاسی وڵاتانی قلیمی بۆ ناوچەکە و دەکرێت ئێمە لەم هاوکێشانەدا خۆمان بەژەوندەکانی خۆمان بدۆزینەوە و بڕاستی وەکو پارتە سیاسی ناوخۆیە کوردستانیەکانیش کە بەداخەوە بەشێکیشیان هەر بەناو بە دروشم و بە ناو کوردستانی بینیمان کوردستانیش نەبوون لە سلوکی سیاسی لە ڕفتاریانە بەڵام بۆ داهاتی خۆیان پەنیان وەرگرت پێ کە بەڕاستی جەماوەری کوردستان ئەو پارتە سیاسانەی ناوێت کە کوردستانی نییە بە واقعی کوردستان بوونی خۆی نەسەلمێنێ و نێتە بەرەی کوردستانی بوونەوە لەگەڵ پارت و هێزە سیاسەکانی ترا خەبات کە بۆەوەی داهاتوی ئەم هەرێمە بەرەو گەشتتر ببات و بەڕاستی خاڵێکی هەرە گرنگ ئەوەیە کە وە گوتمان ماوەی ڕابردوو کوردستانیان بە بارودۆخێکی زۆر ناهەمواردا تێپەڕیون پێویستە هەموو لایەنەکان بۆ داهاتوو خۆیان بە بەرپرسیار بزانن و لەگەڵ ئەوەشدا هەوڵ بدەن کە ئارامیەکی سیاسی لە کوردستانە بەرقرار بێ لەگەڵ ئیشە متمانە دروست بێتەوە لە نێوان هاوڵاتیان و پارتە سیاسیەکانی شتونکە بەڕاستی تەنانە دوای لە هاتۆ جەماوەری خەڵکی کوردستان بێزار بۆ لە ئەنجامدانی هەڵبژارنیش وەگوتم ینی هەندێک هێزی سیاسی ئێستا بەشێک وا خۆی دەبینێ کە تەنانەت کورسی پێوەەر نییە بۆ داهاتوو بۆ بەشداریکردنی لە حکوومەت وەتەرانە بۆ پێگە سیاسەکەشی لە هەرێمی کوردستانەکە ئەمە لەسەر ئاستی ئەقلیمی و لەسەر ئاستی جیهانیش سیرکەین ئەمە بەڕاستی لە کردارکردنی پرۆسی دیموکراسیە لە کوردستاندا دەبێت هەموو پارتە سیاسەکان حەجمی جەماوەری خۆیان بزانن و ئەگەر شکستیان هێناوە لە سیاسەتکردن ئاعترافی پێ بکەن بەڵام ژیان و خەبات بەردەوامە دەکرێت بۆ داهاتوو سلوک و سیاسەتی خۆیان بگۆڕن و هاوتەری بێ لەگەڵ بەژۆندیە باڵاکانی هەرێمی کوردستان بۆی بتوانن متمانی جەماوەر بجارێکتر بەدەست بهێنەوە لە داهاتوودا دەستا خۆشگاک شاوەست هاتی لە کۆتایی بەرنامەی ڕاڤە سوپاس بۆ ئامادەبوونی بە ڕێزت لە ستۆدیۆی بەرنامەی ڕاڤە خۆشحاڵ بووین زۆر سوپاس بۆ ئێوەش بۆم دەرفەتە ئەزان تا ڕاڤەکردنی پرسێکی تر بەخواتان نەسپێرین و خواتان لەگەڵ